چیان بۆ لێنی بۆ نیوەڕۆ؟ وەڵا ئیشەڵڵا ترخێنم لێناوە. دایە گیان سڵاوە لێ بێ. سەرچاوم بەڕێزی چۆن بوو بەم چاوەکەم. بەیانیە هاتن بۆ ئێرە؟ وەڵاهی ئەم بەیانیە بەرنامەمان وا بوو کە ڕۆژ بوو بێینە دەرەوانێ جەوێکی خۆش وەرگریت لەم بەفرەیا ئەم بەفرە زۆر زۆر خۆشە بەڕاستی جەوێکی زۆر زۆر خۆشی هەیە حەزمان کرد بە جەماعی بێن و خێزان بۆ خۆمان لێرە ڕەسمێ بگرین و تۆزێ شەڕە تۆپەڵێ بکەین و دوو قسەی خۆش کەین و سارد نییە؟ نا زۆر ئاساییە زۆر زۆر خۆشە. باشە بەفری ساڵان ماوە ئەو بەفری کە ساڵانە باری؟ ئەو بەفری ساڵان نەماوە بەس باشترێکە لە خوا بەزیا بێ زۆر باشترێکە لە خوا بەزیا بێ بەس ئەو بەفری ساڵان نییە بەس الحمدللە زۆر زۆر باشە لە خوا بەزیا بێ هەرم بەفرەش نییە ئیشەڵڵا خوا گیان بەفری تریشمان بۆ نێرێت. ئیشەڵڵا چیان بۆ لێنی بۆ نیوەڕۆ؟ وەڵا ئیشەڵڵا ترخێنم لێ ناوە. ترخێنم لێ ناوە؟ بەڵێ. باشە ئەرکی زۆر نییە؟ نا زۆر خۆشە. خۆشە؟ ئەرکی چی هەیە ترخێنە خۆی ئەگەر کە بە ماشە فاسۆلیای نۆکە هەموو شتێکی تی ئەکرێ نیسکە ترخێنە خۆی بۆ خۆشەکە تۆ بتوانی هەموو بابەتەکان حازر کەی بەیەکەوە. باشە هەیە گۆشتی تێکە گۆشتی تێکرێ؟ هەر زۆر بەلەسەتە ئێمە بێ گۆشت نایخۆین. بێ گۆشت نایخۆن؟ نا وەڵا بێ گۆشت نایخۆین. مناڵی خۆ؟ زۆر هەموویان تالیبین. ئەرەوەڵا ترخێ ناخۆی تۆ؟ بەڵێ خۆم. یانی ئەگەر دوو سێ جار لێی بنێ تۆ خۆ گرفت نییە لە تیایە. ناوەڵا کێشە نابێ. جەوەکەی چۆنە؟ وەڵا باشە عەیبی نییە. زۆر خۆشە. ئەم ساڵ کە تێپەڕی ئەوە دوو ڕۆژمان ماوە ئەمڕۆ سبەینێمان ماوە لەم ساڵە ساڵی چۆن بوو بۆ تۆ؟ ساڵێکی زۆر زۆر خۆش بوو ئیشەڵڵا بە ئومێدم ساڵی داهاتوش لە ئەم ساڵ خۆشتر بێ بۆ من ساڵێکی زۆر خۆش بوو ساڵێکی هات بوو ئیشەڵڵا ساڵێکی ساڵێکی تر خۆشتریشە بێ لەم ساڵ زۆر زۆر دڵم پێی خۆشە دەسەکانە خۆش بەڕێزی چی لێ هاو تاو قسە ناکە یەرۆنە ساڵی 2025 چۆن بوو بە تۆ؟ وەڵایی ساڵێکی خۆش بوو هیوادارین ساڵی داهاتووتریش وەکو ئەم ساڵ بێ بەڵام هیواداترین سەختیەکانی ژیان کەمتر بێتەوە وەروە ساڵێکی خۆشتر بێت خی گەورە ئاسانکاری بکە بۆ هەموو لایەک بەنیازی بۆ ساڵی بخوای تەوازان بەر تۆپەڵیان نام هیچم نەما بەت بەنیازی ساڵی 2026 چۆن بێ بۆ تۆ وەڵایی خۆم خوێندکاری پۆلی دوانزەم هیوادارم ساڵی 2026 چەنی وەڵایی بەتەمای سەرو هەشتام ئەگەر خوای گەورە بۆمان ئاسان کات. علمیت؟ بەڵێ. بەتەمای تۆپ بێشتێنی؟ وەڵایی ئیشەڵا خوای گەورە بۆمان ئاسانەکات. یاڵا گە تۆپەڵەکانی ئەوان بێڵ ناسانیە بێ ئیشەڵا دەسەکانێ خۆش بێ.